دەکردن بۆ دەستپێکردنی ئۆپراسیۆنێک بۆ ئازادکردنەوەی ئەو گوندانەی کە لە ئێستادا لە ژێر دەسەڵاتی داعشدان. دیارە ئەم ناوچەی کە ئێستا ئێمە لێین با ناوچەی شیوی نەوت ناسراوە کە سێڕیانی کەرکووک حەویجە مووسڵبەیەکەوە دەبەستێتەوە و دەکەوێتە باشووری خۆرئاوای شاری کەرکووکەوە. وەک دەبینرێت ئەوەی لە ئێستادا لە پشتی ئێمەوە هێزەکانی پێشمەرگە سەرخاڵیکردنەوەی ڕێگاکانن بۆ ئەوەی ئۆپراسیۆنەکان دەست پێ بکەن و تەواوی ئەو گوندانەی کە لە ئێستادا لە ژێر دەستی داعشن ئازادی بکەن. عملیەکەمان زۆر بە سەرکەوتووانە هاتووە تا ئیستا بێزیان بینە و تا ئیستا چار بەرەو پێش ڕێین و بێزیان زۆر سەرکەوتوونە تا ئیستا هورەی هێزەکانمان زۆر بەرزە و زۆر لە بەرزیدایە پێشمەرگەکان هورەی هێزی پێشمەرگە زۆر زۆر بەرزە زۆر یعنی لە بێحەد بەدەر هیچ شتێک نییە و ئێستا چاوەڕێی برادرانی هەندەسە ناگەل لە برادرانی هەندەسە نەبان ئێستا ئەمە چێ دێتتر ماگری بەڵام چاوەڕێی برادرانی هەندەسە نەوێت تەوجیهاتمان دەرنە لە بەرەو پێشەوە ئینشاڵڵا بەرەو سەرکەوتن دەڕۆین و ئێمە بەڵێن ئەدێن بە خەڵکی کوردستان کە تا دوادڵۆ بە خوێنمان گیانی خۆمان بەخت کەین لە پێناوی ئەم خاکە ئامادەی ئەومان تایە یەک دەقە یەک سانیە بەبێ ئەم لاولا هیچ مەجای تیانە مەجال نادێن بە چەتەکانی داعش کە هجوم کەن و بێنە پێشەوە و یەک مووسخاکی کوردستان داگیر بکەن پێشمەگەش ورەی بەرزە و دڵنیا شەدەین بە خەڵکی کەرکک با بۆخیان بە ئارامی بژین لەبری تا پێشمەی لەم سونەر بێ ناتوان ستای داعش زەرر بە خەڵکی کەرکۆم ناوچەیە بگەێنن هەتا ئێمەشە بین با بۆخیان بە ئارامی خۆن زوو لەگەڵەوەی تێرۆریستانی داعش سرجەم هەوڵە ترسونەکەکانی خۆیان خستووەتە گەر بۆ ڕێگریکردن لە پێشڕەوەکانی هێزی پێشمەرگە بەڵام دوجار هەموو هەوڵەکانیان لە بەرامبەر ئەو هێزە پۆڵاینە شکستی خواردووە و بە ناچاری ناوچەکانی خۆیان جێهێشتووە و هەڵهاتوون لە ناوچە تازە ئازادکراوەکانی خواروی کەرکووکەوە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک هاوڵاتیانی کەرکووک وەک هەمیشە سەرکەوت